سان لە داخوغ بە بۆنی جژنی ڕەمەزانی پیرۆزەوە بۆ پاڵپشتی کردن لە هێزەکانی پێشمەرگا سەردانی سەنگەرەکانی بەرگریان کردو و هاوکاری و کۆمەکی خۆیان گەیاندا پێشمەرگە و ئامادەی خۆیان دەربڕی لە کاتی پێویستدا شان بەشانی برا پێشمەرگەکانیان بچنە سەنگەرەکان و دژ بە تاریکپەرستان بجنگن. لە بەرامبەریشدا فەرماندەکانی پێشمەرگا وێڕای پیرۆزبایی کردنی جژن لە هاوڵاتیانی قەزاکە ستایشی ڕۆڵی پێکهاتەکانی داخوقیان کرد کە هەمیشە پشتیوانی پێشمەرگە بوونە ڕاشیانگەیان سەردانیکردنیان لەلایەن هاوڵاتیانەوە وریان بەرز دەکاتەوە و زیاتر سووریان دەکا لەسەر ڕووبەڕووبوونەوەی چەتەکانی داعش. لە پای بەرخودان و قارەمانەتی و پاراستنی سەنگەرەکانی خاکی کوردستان باگشتی و کەرکووک بەتایبەتی پێکهاتەکانی داقوق بە هاوکاری کۆمیتەی ڕێکخستنی قەزاکە بە بۆنەی جەژنی ڕەمەزانەوە هاوکاریان گەیاندە هێزەکانی پێشمەرگا لە سەنگەرەکانی بەرگری و هاوکات بەڵێن و پشتیوانی خۆیان بۆ پێشمەرگە دووپات کردەوە و ڕایان گەیاند لە کاتی پێویستدا بچنە سەنگەرەکان و شانبەشانی براکانیان دژی داگیرکەرانی خاک بجەنگن. پیرۆزبایی جەژنی ڕەمەزان لەگەشت برای پێشمەرگەکان ئێمە وەکو هاوکاری وەکو ئەنجومەن و خەڵکی شۆرا و بڕی هاوکاریمان ناوەردا بۆ برای پێشمەرگەکانمان وەکو هاوکاریەکەمانش ئەو نەختە زۆر بەقەوەت نییە بەزێمە گوێر و خۆمان هاوکاریمان هێناوە و بە خوێن و بە دوول و بە گیان هاین لەگەڵ برای پێشمەرگەکانمانە. طبعا من عەشیرتە جبور جینا زۆر لە پێشمەرگە جبهات القتال. ئێمە وەکو عشیرەتی جبور سەردانی هێزەکانی پێشمەرگەمان کرد لە سەنگەرەکانی بەرگری. پشتیوانی خۆمان بۆ ئەم هێزە قارەمانە دەردەبڕین کە بەرگری لە سەرجەم پێکهاتەکانی شارەکە دەکات. لە بەرامبەردا هێزەکانی پێشمەرگا وێڕای پیرۆزبایی کردنی جەژنی ڕەمەزان سپاس و ستایشی ڕۆڵی پێکهاتەکانی قەزای داخوخیان کرد و تاکیدیش دەکەنەوە سەردانی کردنی پێشمەرگا لەلایەن هاوڵاتیانەوە زیاتر سووریان دەکات بۆ پاراستنی خاکی نیشتمان. زۆر سپاسی هەموو کۆمیتە و هاوڵاتیانی سنووری داقوقەکەین بە بۆنەی جێژنە کە سەریان لێداین و هاوکاریان کردین. زۆر سپاسیانە. پیرۆزبایەکی گەرم ئاراستەی سەرجەم پێشمەرگە قارەمانەکانەکەم کە ئێستا لە سەنگەرەکانی بەرگری و شەرەف و کەرامەت پارێزگاری لە خاکی کوردستانەکەن و سوپاسی برا عەرەبەکانیشمانەکەن کە ئێستا لەگەڵمان ڕاوەستاون کە ئەوانیش هەندێک هاوکاریان هێنابوو بۆ سەنگەرەکانی پێشمەرگ. ئەمان نیشانەی ئەوەیە کە ئێمە پەیوەندییەکی بەهێز هەیە لە نێوان ئێمە و برا عەرەبەکانمان و هەموو ئەو ئاین و مەزهەب و نەتەوانی کە لەم ناوچەیە ئاژێن ئێمەش بەڵێن دووپات دەکەینەوە کە بە خوێنی خۆمان بەرگری لە هەموو چین و توێژەکانەکەین لە هەموو نەتەوەکانەکەین بەبێ جیاوازی. ئێمە گەلی کوردستان دڵنیا دەکەینەوە بە ئارامی جژنی خۆیان بکەن. برایان تەنوا لە سەنگەری بەرگریدان و سنگی خۆیان کردووە بە قەڵغان بۆ ئەوەی ئەم گەلی کوردستانەی کە بە هەموو پێکهاتەکانیەوە لەم هەرێمە ئاژین زۆر بە ئارامی جژنی خۆیان بکەن. جژنە پیرۆزە لە سەرجەم برا پێشمەرگەکان و برا ئەفسەرەکان دەکەین و هیوادارین هەر سەفراز و سەرکەوتوو بن. دڵنیان دەکەینەوە ئێمە بە خوێنی خۆمان بەرگری لە خاکی کوردستان دەکەین لە سەنگەرەکانە شەو تا بەیانی ناخەوین و زۆر دڵنیا بن. بەڕای چین و توێژەکانی قەزای داقوق پێشمەرگە بووە سنبلی ئازادی و توانی بە قارەمانەتی و بەرخوندانەکانیان پارێزگاری لە خاکی کوردستان بکەن لە پای قارەمانەتیشیان پێکهاتەکان بە بۆنەی جەژنی ڕەمەزانەوە هاوکاریان گەیاندە سەنگەرەکان و بەڵێن و پشتیوانی خۆیان بۆ دووپات کردەوە. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. کۆمیتەی ڕێکخستنی داخوقی یەکێتی نیشتیمانی کوردستان بە بۆنەی هاتنەوەی جەژنی ڕەمەزانی پیرۆزەوە کە سوکاری ئەو پێشمەرگە شەهید بووانەی بەسەر کردەوە کە لە جەنگی دژ بە داعش لە سنووری قەزاکە شەهید بوونە. ئەندامانی کۆمیتەی ڕێکخستنی داخوقی یەکێتی دووپاتیان کردەوە کوردستان بەگشتی و کەرکووک بەتایبەتی لە پای شەهیدبوونی ڕۆڵەکانی ئەو خێزانانە پارێزراوە و بە ئارامی جەژن دەگێڕن. کۆمیتەی ڕێکخستنی داخوقی یەکێتی بڕێک هاوکاریشی بەسەر 11 خێزان لەو خێزانانەی پێشمەرگا شەهیدبووەکانی شەڕی دژ بە داعشدا بەش کرد کە ڕۆڵەکانیان لە پێناو ئازادی و سەرفرازی گەلی کورد گیانی خۆیان بەخت کردووە. دیارە ئەمڕۆ ئێمەوە کۆمیتەی ڕێکخستنی داقۆق سەردانی خانەوادەی سەربەرزی شەهیدانمان کرد لە سنووری قەزای داقۆقا و لە هەمان کات
يما شهيدي برقري لخاكي كردستان من هياك أو شهيدانا لبرقري كردن لغل تيرورستاني دعشا شهيد بونا بزر سباسي كوميدي دا فقينو عقل سرداني سرداني ماني عنكر سرداني ماري شهيد نورم دايكي شهيد نورم بخير انسر چاوم زر سبارتان لكين هاو كاري عنكردو يارمتيا ناردو من عركان لا ناحية تقطاق ريو رسمو نريتكاني